لە سنووری پڵکانە و گوندەکانی دەوروبەری سوپای عراق بە هەمە ڕوهێزی سەربازیەوە دەچنە سەر جوتیارانی کورد و ڕێگەیان پێنادەن زەوێکانیان بکێڵن. مام حەسەن و محەممەد دوو جوتیاری گوندی گاڤڵەکەن لە پەڵکانە، ڕێگریان لێکراوە و سوپا هاتۆتە سەریان. ئەم وەرزە وەرزی دەرەکردنە، بەڵام بە هیچ شێوەیەك ڕێگە نادرێت دەرە بکرێت و زەوێکانیان ئاو بدەن. نازانە ئەو ئەمریان لە چێ هینایە، جێیش بە خۆیان دێن نۆز ناتێکەدەن و بەناو دەرەی دەکەون و ئیسا بۆ هیچ کەسشی ناکەن. ئەمە داوامان لە حکوومەتی هەرێمی کوردستانە بەهانەماندابێ، ئەگە بەهانەماندانی بەڕاستی منتیقەکە چۆل دەکرێت. ئەوەی کە ئێستا هاتووەتە بەرهەم ڕەنگە بە ئاسانی نەهات بێت، چونکە جوتیاران لە شەوان چاندویانە و بە پاڵپشتی یەکتر و هەزار نەهامەتی بەرهەمیان هێناوە. ئێستاش دوای ئەو ماندووبوونە هێزە عراقیەکان لە بری دادگا و دادوەر بڕیاریەوەیان داوە کە نابێت هیچ هاوڵاتیەکی کورد لێرە بەرهەمەکانی بچنێتەوە. هەر جوتیارێک بچێتە سەر زەویەکانی دەیگرن و تەقدیمی مەحکەمەشی دەکەن. لە ڕاستیدا لەوێندرەکە هیچ ینی ڕێکارێکی یاسایی بەرامبەر ناگیرێتەوە، بەڵام ئەوە ئەزیەتدانە ڕێگریکردنە، هەراسانکردنە بۆی کە جوتیارەکان دەستبەرداری زەویەکانیان بن. ڕێگریەکانی سوپای عراق زیادیان کردووە و زۆرینەی جوتیارانی کورد لێرە کارەکانیان ڕاگیراوە. ئەو زەویەشی کە بۆ کاری کشتوکاڵی بەکاریان دەهێنا، ئەگەر ڕێگریەکانی سوپا بەردەوام بێت، ئەمساڵ بە هیچ شێوەیەك ناتوانن بەکاری بهێنن. ڕێگریەکانی سوپای عراق لە سنووری سەرگەڕان لە ئاستێکدایە کە دوای تێپەڕبوونی چەند مانگێک بەسەر درەوکردنی زەویەکانیان پاشماوەی درەوەکە و ئەو گەنمەی کە هەبوو ئەم کاییە کە سوپای عراق ڕێگرە لە هەڵگرتنەوە و بەکارهێنان و مامەڵەکردن پێوەی لە سنووری سەرگەڕان و دەوروبەری. سۆران کامەران، کوردستان 24، سەرگەڕان.